Zlatan ليفيتش مع باشا شكور هو جاريان دابا كمان يصير داتا بيس. انا شك لانه داتا بيس كلم دوينا في وين بلان هستا كم زور بي زوري يعني اللي انت كبو نازن اصلا هرچون بكاري شي بينن كاميان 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 اللي تقلو بسريكا ان شاء الله لم فيديو روني كمانك او بشانك فيري وشونو شونيا واصل عني خوشم سيصا تو نزان بو تشي بكاريات هم وشكاني والله مو بشانك لا يسا في اسم بيزان مو وايوش بيس بيزان بيتان لم اشكان شي سرتا كاتويسكي والله كيتاني ام بشماني ام بشت شيا لما هروا في روبين اللي رناوي كمبيوترك بمسرتو كونيكتكي بالام ليسا ك بشكي كمان بوزيا بو كتشيا سي اس كيو سيرفر اوثنتيكيشن ام دو انا فرق كان شيا ام يسر وين ام اي سير سيرفر كمبيوتر كتا بالام ام يخوار وين ك اس كيو سيرفر اوثنتيكيشن ك اي كي بمان ام ان شيا او لوجين انا كلنا سيرفر كا دروزه بي اي لوجين شيا اس لوجين اشتان بي يلم شيا سرت ام بويندوز authentication ka har connect bina ana wo kum ka ta ka connect bin be yakam dana ama connect bin ema yana database do know account man hai man do know pavle har account kum bas zorle ta ta pan da chuk man account ka oku account ne navi an hai bada gul bo yaki chan e utre login login chya ema lagi اکاونت یې سر کمپیوټر کې خو یو ایسا کوي کې دوی ک نوی کمپیوټر کې مابو ویندوز اوثنتیکیشن ولا مين لوګین یې دروزه کې هم لوګین نه بو چی دروزه کې بو او اما همو د صلاته نه با کسې کې کې به د سر ام لپټاپ یا خو د سر ام سرور وستی کوي کې دوی هم کسې نه توانی هم د صلاته توی یې دوی یی چی اکی اکاونتی کی جی و دروزه که پرمیشنی جی ایدی علی تو لسر اما ایشگه ام کار چونه کرد اما وریا بید لیت انتقال نمی دو جور سکیوریتی منه اگر ویستت لوگین یک دروز که او سکیوریتی دروی هنه که کلن دروی داتا بیس هایی لجر داتا بیس هایی چکن سکیوریتی که تر منه لنه او داتا بیس هنه که تو دروزه کردو سابون من بشی داتا بیس بر من ام داتا بیس ها که یکی نو بشی که تیه سکیوریتی اویش با سکین با چی بکاری تو چی تیه بالا بیم ایش من بوینی ام داتا بیس ها که اما ایش من بلوگین ها که سکیوریتی ها که دروه اویش جب داتا بیس ام سکیوریتی هم با چویه ام سکیوریتی هم با سرور ها که الان اوی نو داتا بیس او سکیوریتی هم با داتا بیس ها که دوانه لیک جه که دوانه زور باشه داتا بیس جه سيرفر جاي داتا بيس سكيورتي مش شي خوي جاي سيرفر كاج جاي تو للسيرفر كا مجموعه يك داتا بيس هي يك داتا بيس ني اتوانيت يا كم جار كوني كد بي بسيرفر كو بالا مرزني كا كوني كد بي بسيرفر كو بتواني ايش لسر همو داتا بيس كانكي ابيت في مشنه بعد بنا تو ايش لسر داتا بيس كتي او كاتا شي شي ابي شي تناو داتا بيس كو اللي ايش خوتك بالام بو ایسا اما بو اوی بین سر اف سروری که همانه چون دین مثلا روی ویندوز اوثنتیکیشن اکو هاتون یم اکاونت یکی تر دروزه کن که پیوت به لوگین ام لوگینه تا این پیرمیشن هموش تیچی بیدی لوگین اگر نوی چی بید با نوی خون بید چی حالا بجریم اسکیال سرور اوثنتیکیشن اما نمانه ام بو ویندوز اکر بیم ام بو اسکیال سرور پاسورد چی نه بدلی خونه ام سه بشه من هیا ام بشه دونه اکسپایرش نگه اما چیه اکسپایر بید پاسورد کنن اگر یکم جاره به داخل بید اوتوماتیکی داد لیگه پاسوردی تازه داخل کنید پیویز من بونی یکو جنی نوانی دی قد بن لبشه کنم زرا سیرور رول دوائی ایمه یوزر دروسه کین له نو داتا بیس کې اموت باندې سر سرور کې دروسه کین له نو داتا بیس کې کې دروسه کین له داتا بیس رول سرور رول جا داتا بیس رول جا هر نو کین تو زلي ګور برو تي اگي او رولانه پیوندی به سرور کې وي
اگر بيجي بس سيستم ادمين او كاتا يعني حرشتي تشبه كل في كل خوي حتى اوارة توبيا مشني كي بودان الريد اللي بقى ام سيستم ادمين همشتك في بدس خويتي ام بشاني كمان هي الراستيكي من زور ام بشاني ترنازم بلان ببينا وكان يعني بي سكيورتي ادمين اما اشي سكيورتي اكا اما السيرفر ادمين اما لسر سيرفر اكيش اكا اما السيطبع كانش بي اكا دي بي كريتر من غلطنا بأمان بو إشي باك أبا باك أبي سيرفر أكا بكامل يو أبزان نك داتا بيس أكا مجي بلقيش أو أزان مشتزي أكا نسرطا يما با أمي كدروس يكين بابلك بيت بخو من بيت مشني بيني كبتواني إش لسر كام داتا بيس بكات بس حاليا بو من دياري نگرو تنها أو أنا أتواني كوني كدو بسيرفر أكا يوزر مابينج أما أتوانيت يكسل لي روبي بلي لسر كان داتا بيس إشكا أم يوز أم لوجينا بلا ميما ناد نا مانويت لي روبي كين إما مانوي يوزري خوي بو دروس كين بجي سكرابل أو يوندي بس كي ما كان وهي وزن ماني بينو أو بيك بيست بيزانيد يا كم جارتشي كي لوجينا كدروس كيت تنها نابك سيرفر authentication اماكن با SQL server authentication password هر وانا اوكي اسا لوجين كمان دروز بو انا اي حما اي چون كونكتي بين سر دا بيجا مشتا چيكي چيه بينا انا كليكي لا راز دا سر اراكي اچينا بروبيتي لا بشي security بشي security اگر ویندوز اوثنتیکیشن مود بو او ایکین به اس کیو سرور ان ویندوز اوثنتیکیشن مود یعنی به لسر هر دو مود اگر بیت این اگر وانه به نتوانی کنه گرید اما کانسل اگینو اچین چی اگین کنیکت بین بیو چون که لیگ لیره اگین کنیکت داتا بیس انجن لیره اس کیو سرور اوثنتیکیشن لیره چی اگین اون اوه بسیم پاسوردەکەی چی بوو یەک یەک دوو ئەگەر دیقەت بن ئێستا بوو بە دوو بەش ئەمەیانەها لە سەر گنەکەی کە دەرکەوتو نوسرا حەمە لە کۆتاییەکە گەرمەی دەزبێن لەوە ئەها حەمە ئەمەی سەرەوەیان چیە دیسکتۆپەکەی ئەمەیان ویندۆز ئاوتنتیکیشنەکەیە ئەمەیان ئێسکیل سێرڤەر ئاوتنتیکیشنەکەیە ئەمەیان ئەوەیە کە دروستمان کرد بەڵام ئەم ئێمە هیچ پێرمیشتێکمان نەیە بۆ سەر داتابەیسەکە اکاونت کی چی بو پابلیک بو تنها اتوانی به تنها سرور بو بس اما تو بالام اگر دقتی به ایبون نه بیچت سری نو ام داتا بیس کا یک سپی اله اله اکسسبل نی بو تو اما رما بینه یا اچو ما یک کی ایبون نه بتوانی اجلا سری کی گلم داتا بیس ان بک ابي او کاتا جوری دوم دروس کی کچیه اما من لوگین من دروس کی بوچو بوس کنه کدوم سرور کو دوای او به چی دروست که یوزر دروست که یوزر لکه دروست که لسر او دادا بیسه دروست که که تو اتوه ام لوگین ایشی لسر که اها یوزر لناود او دادا بیسه دروست که تو اتوه ام لوگین ایشی لسر که لوگین اگه همه که یوزر چیه جار دروست من نکرو بلانگه نو دادا بیسه که دروست یکی یه گویسه ام همه داخل تو چون داخل تو کلیکی لاغاز دیسکونکت بەڵام باش تێکم بیر نەچێت کاتێک کە تۆ کلیکی لە ڕاست پرۆپێرتی سکیوریتی ئەمە ئەکەی بە ئێس کیو سێرڤەر هەنێک جار کێشە بۆ دروستەکە ئیش ناکە پێویستە بەچێ بە ڕیستارتەکە کلیکی لە ڕاست لەسەر ئێرە ئەکەیت و ڕیستارت ئەکەیت و یس ئەکەیت و چاوەڕێکی تا ڕیستارت دەبێت کە ڕیستارت بوو ئەمجا دووبارە ئاوای کۆنێکت بێت ئێستا ئێمە لۆگینەکەمان هەیە وایە تا ئێرە هیوادارم لۆگینەکە تێگەیشتبوو دوی اماجین چی اگن؟ یوزر دروز اگن لسر چو یوزر دروز اگن اوتمن؟ لسر او داتا بیسی که اتاوید لوگین ایشی لسر کن و نمونه ما هم داتا بیسی تیست من هیا تمان اوید که را بتوانه لنا ام داتا بیسی ایش کن ایتر حج ایشی چیید بیوندی با تیبلگان او هی بیوندی با ویو هی تنها بتوانه باکب کن ایتر حج ایشی لسر او داتا بیسی اکلیت بتوانه بی کن یعنی بشی شوی security لیره چی معنیه؟
ڕۆ یوزەرمان هەیە، ڕۆڵمان هەیە، سکێمامان هەیە، بەشی کەشمان هەن کە ئێمە لەسەر ئەم سیانەمان پێویستە. پێش ئەمیان ئەتوانی یوزەرەکە دروستکەی و ئاشنای سکێماکە دروستکەی. فەرقیان هیچ کامێکیان و پێش کامێکیان بێ فەرق ناکە، بەڵام جارێ سکێما واز لێبێنن تەنها و تەنها یوزەرە دروستەکەی. کلیکی لە ڕاستەکەی نیو یوزەر، یوزەرەکە ناوی چی بێت؟ بە هەر بە هەمان ناوی لۆگینەکەمانەوە بێت. مەرج نییە هەمان ناوێت، با لێرە یوزەرێکشی بە زیادم یوزەر ما یوزەرە ئەویان لۆگینە. لۆگین نەیمەکە ئەها ئەڵێن چی وتم چی؟ وتم یوزەرە دروستەکەی بۆ ئەوەی کە لۆگینێک بتوان ئیشی لەسەرکە، یعنی لۆگینەکە ئێستا بێ بۆی دیاریکەین. لە لێرە براوز ئەو لۆگینەی کە ئەمانی ناوی چی بوو؟ هەم. ئۆکێ، ئێستا حەمە چی یوزەرێکی هەیە؟ حەمە یوزەری هەیە لەناو چ داتابەیسیەکە؟ داتابەیسی تێست. ئێستا ئەتوانێت داتابەیسی تێست بکاتەوە بەم شێوێ. سکێماکەی چیە؟ سکێما جارە باسی ناکەم، پێویست ناکە بیزانین، بەس با هەر سکێمایەکی بۆ دیاریکەین. ئەویش چی بێت؟ ئەر سکێمایانە خۆی حازرکراون، تۆ ئەتوانی خۆتی خۆ دروستکەی. بۆ نمونە، با دی بی ئەونەر بێ، یانی ساحیبی داتابەیسەکە بێ، هەموو شتێک بتوانین بکەین. ئەم سکێمایە خۆی حازرکراون. ئەو نت سکێما چییە؟ واتە ئەم یوزەری کە تۆ دروستی کردووە کەم سکێمایە ئەم ساحێبەکەی بێدانی ببێ بە ئەونەری سکێماکە، کە تۆ بۆ نمونە دی بی ئەونەر ئەکەی بە ئی ئەم ئەی بە یوزەرە، یعنی ئیتر یوزەری حەمە یوزەر کە دروستمان کردووە، ئەوێ بە ساحێبی ئەو سکێمایە، ئەتوانێ بۆ خۆی بەدڵی خۆشتی لێ بکات. بەڵام ئەمە نامانەیە، ئەومان پێویستە. مێمبەر شیو چییە؟ ئەلێرە ڕۆڵە. ڕۆڵ دوای بە تەفاسیلی باسیەکەم واز لەم بەشەش بێنە. سکیورەبڵ ئەمە چییە؟ ئەمە ئەگە سکێما دروست نەکرد و ڕۆڵە دروست نەکرد، تۆ ئین عفو ڕۆڵە دروست نەکرد، نەک سکێما، نە ویستێ بۆ نە پێرمیشن بێ بەس بەم یوزەرە، نەک بدەیە بۆ نە بۆ دە نەفەر بوو، یەک نەفەر بوو، ئەتوانین ڕاستەوخۆ لێرەوە سکێماکە دیاریکەیت و پێرمیشنەکانی بێتێ. بەڵام ئەگەر تۆ لە حاڵەتێکە بوون دە نەفەرێ هەبوو، ویستێ ئەم دە نەفەرە هەمان ئیشیان هەبێ، ئەکرێ دانیشن بۆ هەردانەیەک هەمان پێرمیشن دووبارە کەم وانە جای ئەوانە شتێکی ئاسانیش نییە، ئیزعاجە ئەکرێ هەموو جارە دووبارە کەمەوە نە یەک جار یەک ڕۆڵی بۆ دروستەکەی ئی بە هەموو یوزەرە. بەڵام ئەگەر بۆ یەک یوزەر بوو کاتە پێویست ناکە ڕۆڵی بۆ دروستکەی. لەسەر ئەمە کردوومانە بە دی بی ئەونەر، سکێمای دی بی ئەونەرمان ناوەتێ. لێرە ژەتوانین ڕۆڵی هەر دی بی ئەونەرەکەی بینێ، با ڕۆڵی دی بی ئەونەری هەبێ. ترێ ساکانە ئەم کولفی کول خۆیەتی لەناو داتابەیسی کوێیە تێستە. ئەگەر دووبارە کۆنێکت بینەوانی بێ، ئێمە ئەکاونتەکەمان لەسەر تێستەکە بۆ دروست نەکرد، ئەگەر پەنج و نیم بە تێستە تێست دەکرێتەوە. بەڵام ئەگەر ئێمەمانێ ئەدمینەکەی سەرەوەی بکەینەوە ناتوانێت، بۆ لەبەرەوەی ئێمە ئەکاونتەکە لەکوێ دروستکرا یوزەرەکە لەناو تێستە. تەیبڵەکان بەدڵی خۆی ئەتوانی سەیری تەیبڵەکان کە تەیبڵە بۆ نم قورسە خواڵە مە تەیبڵەکان بۆنام تەیبڵە ئێوێ ئینسێرت کە ئەمە بۆ نم بیبینێ داتاکانی نایە هەزار بۆی نایە بینێ سەیرەکەی ئەتوانین ببینین. بۆ نمونە ئەتەوێ ئێدە دیکەی ئەتوانێ بۆ نمونە ئەمە دەستکاری، ئەمە دەستکاری تا بەدڵی خۆی ئەتوانێ بیسڕێتەوە، یعنی هەموو شتێک ئەتوانێ بکەین. بەڵام ئێمە نامانەوێت یوزەرێک ئەم هەموو توانایی هەبێت. ئەمانەوێت یوزەرەکە چۆن بێت؟ ئەمانەوێت بەپێی ئەو ئیشەی کە ئێمە ئەینێ بتوانێت بیکات. ئەم تەیبڵە کە ئەو داتابەیسە نەڵانی تەتیایەتی بۆی کە ناسرەتاوانێ بۆچی وایە؟ ئەوە خەتای پێرمیشنەکە نییە. ئەو ئەم داتابەیسی ئەم داتاینە ئەم تەیبڵە لە ئێکزڵێکەوە هێنا بوو، هەر بۆ فێربوونی خۆم چۆن لە ئێکزڵەوە داتایانیت. ئیتر کە داتاکەم کردۆتە ناوی ئاواهیە مژ نازەم و هیرەرە چێ بزە بێت لە چیۆ تووشم بووە. بەڵام هیچنی ئێستا ئێمە چی ئەکەین؟ ئێمە دیسکۆنێکت دەکەینەوە.
اتشينا سر تيست نيوكليوجين ويكا تيست هنبت تابل كي تازه دبزكين كريت تابل ونها تبيالي تيست با تيست اي دي تيابي اي دي اوكا انتجارة نيمي تيابي ونها بو تي نيم Ve çayını ve ne oluyor? AGT abi. Emin inter. Basam ne basam. Hazır duru diyor şimdi. Maçı yake. Dürüst yake. Ama teyplaman dürüst bir iş ben bu oyunda. Her evi yamak yürüyor. Ne oluyor şimdi gibi. İsteyen çi yake. Ev yüzleri kadrus merkez. دوشتی که تن با بازکم که چیه؟ سکیمه لگل رولا یک لیه گرنگ ترم سکیمه چیو رول چیه سکیمه که تو دروس یکی سکیمه بون مونه با داتا بیس یک دروز اکی تیبلاگا نخیط سر او سکیمه لی تو ام تیبلانه بله سر ام سکیمه ایشکه دوائیت سکیمه که لری رولا بابي يوزر اكان ونني يوزر محمد لناو تيبلي ام تيبلي كيسا درسن كرتيستا بتوانيت لرغي سكيماك و داتا بايز رولاك و بيكو و دواني اشاقا چي بكين ونمونا بتواني باز انسيرت كا بتواني باز ابديت كا يعني بتواني باز ديليت كا يعني بتواني باز داتا ببيني يعني بتواني باز باكا بوال برين ایتر او ایشی تو به مشکتایه تنها بتوانی او ایشب کن یا مجموعه ایشی بودن اما چه نکرد؟ سر تا چی دروزه کن؟ سکیمه یک دروزه کن سکیمه چون دروزه کن؟ کلیکی لای راسته اچین سر داتا بیسی که امانمه بشی سکیورتی سکیمه نیو سکیمه نه او کلیانی بانمونه RDB schema. RDB. Ne evet test. Dersim şu var o. Schema. Hem schema ya sahibi ki işe bit. Owner'a ki işe bit. Hem de test çiğ ol bit. Ama yüzlere mandrus kert. Manda. Hem yüzlere. همه یوزر که لنا داتا بیسه که دروس من کرو با صاحبه که امان بید پیر میشنگن اتوانیت لیره و باشا یک سر دانشید اما اکی توانه بونه همه یوزر دیاری که اوکی که اوکی اها ام پیر میشنانی بیده بون منو بتوانی آلتر که کنترول که دیلیت که انسرت که سلیکت که اپدیت که اوشتانه اتوانی بوی دیاری بکی که لسر ام سکیمه ام یوزره هیدی یعنی محمد بتوانی انسرت داتا که بالام اما چیه؟ اما بشوی چی عامه بو هر همو تیبلا کانه بو یک تیبل دیاری کراونیه ازا که من بودم محمد پیر میشنی انسرت ایمه یعنی اتوانی انسرت که بو هر همو بو هر همو تبلیغه بلام ایچو میلی بکن بو یک تبلیغه و کتا پیویست من بچیه بیه بر رولا بید ایسا تا ایره اما سکیمه که من دروس کرد اوکی و مدسکاری نگین اوکی ایسا سکیمه اونره که من چه بو همه که بو اگر ایم چین سر یوزر اما که نوانیم چین پروپیرتی یعنی ام یوزره کردو منه به دی بی اونر ام مشتی اگه توانی بدهت اره تو سکیمه بودانی اوه توانی دی که بلا ام ایمه نه منه یه بابید امانه بید خومت بید مشنی بینی هنه شد بتوانی بگم اگه دی قطی بی من پیشتر لی اونه سکیمه چی مال بجرده بود دی بی اونر بلا ام بو تو با چی؟ بو تو با تیست ام تیست چون بو؟ اما که تیست سکیمه که من درست کرد بود من صاحبه که چی بی؟ بود من صاحبه که تیست سکیمه که چه به همه یوزر بوی صحیلی درو نشتونی لیبری اگر چی لناو سکیمه که لیبری
صاحبه او نرگیلی سنی دو دیفولت سکیمه که خوی لسر چه سکیمه ایش که ابی اوشکینانه بچی بو سکیمه ای که دروس ما کرد یومین هر سکیمه من دروس کرو ام خوی لسر او ایش که لسا که اما یوزرکه من هیم لسر اما ایش که و صاحبی سکیمه که جار خوی دی membership له هیچ شوێنێك ڕۆڵمان بۆ دانە ناو خۆمان ڕۆڵی بۆ دانی سکرابڵ ئەتوانی وتمان ڕاستەوە خۆ بیت بۆ نمونە وتم ئەگەر بوو یەک یوزەر بوو ئەتوانی دی ڕۆڵ دروست نەکەی هەر ڕاستەوە خۆ سکێماکە دیاری کەی ئەها ئەڵێ چی سێ بەژێ بەشکیان ئەڵێ چی هەموو ئەو ئۆبجێکتانەی کە بەم سکێمایە وەڕەبتن سکێماکە کامەیە بۆی دیاریەتی تێست ئۆکەی بەڵام هیچ جێنێت بۆ نایێنێت لەبەرەوەی ئەم سکێمە ئێستا ئێمە هیچ ئۆبجێکتێکمان پێوەڕەبێت نەکردووە ئۆکەی ئەگەین ئەچین چی ئەگەین ئەو سکێمایی کە دروستمان کردووە تەیبڵەکانی پێوەڕێت دەکەن بۆی کە تەیبڵەکان لەسەر ئێستا دیقەتی بەم تەیبڵە لەسەر چ سکێمایی ژەگە دی بی ئۆ ئەی ئێمە چۆن وای لێ بکەین لەسەر سکێماکەی ئێمە ئیشکە کلیکی لای ڕاست دیزاین سکێمە یکی این بچی تست سکیما یس لیره کنترول ایس قزنی اما هم تیبله هم تیبلش دیزاین دی بی او این به دی بی او میکرمون به تست سکیما و کنترول ایس ایسا اما چیان لیگه نگرد ریشه که اینو ابینی سکیما که هم بو بچی تست سکیما ئێستا ئەم تەیبڵانە لەسەر چ سکێمەیەکی ژێگە ئەو سکێمایی ئێمە دروستمان کرد ئەنجا ئێمە ئەچینەوە بۆ گوێنی یوزەرەکەمان هەدی وەرەکا کە تۆ لە خۆ ناتوانی شت بکەیت کلیکی لە ڕاست لەسەر یوزەرەکە ئەکەین پرۆپێرتیەکەینەوە وتمان ئێستا ئەم لەسەر چ سکێمەیەکە تێ سکێمە ساحێبی چ سکێمەیەکە هەر تێ سکێمە مێمبەرە لەکوێ وتمان مێمبەرەکەی بۆ دێزنیشان ناکەین لەبەرەوەی هەچ فەرمی چۆن دێزنیشان کەین شکل ئێمە خۆمان دروستمان نەکردە مانە خۆمان دروستی کەین بۆ دوای فێرببین کە چۆن دروستی کەین بەڵام ئێمە ئەگەروانە بۆ یەک یوزەر بوو پێویز ناکە ڕۆڵی بۆ دروستکەی ئەتوانی هەر لێرەوە یەکسەر ڕۆڵەکەی بیتێ ئەو ئۆبجێکتانەی کە پێیوەستن بە چیەوە لەم سکێمایەوە تێست سکێمە ئۆکەی دیقەت بێسە دوو تەیبڵیانە ئێمە ئەتوانین چی بکەین تەیبڵێکیان دەستنیشان کەین بۆنە تەیبڵی تێست ئەم یوزەرە بتوانێت چی لەسەر ئەم تەیبڵە بکات ئەها نەک هەردوو تەیبڵەکە تەنها ئەم تەیبڵەیە بۆنە بتوانێت بەس سەلێکت بکە یعنی بەس داتاکە سەلێکتێک بکە بیانبینێ بزانێت چی دیار بەس نەتوانێت نە ئینسێر نە ئەپدەیت یەک شتێکە نەتوانێت بکە ئۆکەی بۆ دڵنیایە چین سێریەکەی ناوانێ بزانی چین ئیشەکە ئەگەر بچینە سەر داتا یوزەرەکەی کە دروستمان کردووە سکیوریتی دەتابێز ئەنفو تێست تەیبڵ بەس ئەم نابێت هەموو دایە تەیبڵەکان ببینێت کە هەموویە بینێت ئەوە کێشەیەکمان هەیە ژەوەیە کە ساحێبی سکێماکەیە سکێما ئەونەرەکەیە یعنی ئێستا لەوانەیە بتوانێت هەموو ئیشەکان بکە تۆ وابزانێت بمەتوانی هەموو ئیشەکان بکە ئێستا بۆنە سەلێکتەکە ئەتوانی سەلێکت بکە ئادی بزانی کە ئەتوانین ئینسێرتی داداکەین ئادی ئاپۆ بۆ سترینگ من داخل کرده و بیکن بۆ ژمارە ئەتوانی ئینسێرتیش کا بۆچی لەبەرەوەی ئەو خۆی سکێمە ئەونەرەکەیە یعنی ناتوانیت وای لێ بکەیت کە ئیشێک ناتوانێت بکە ئەبێت بی چی بکەیت بۆ نمونە ئەمە بە ئادمین دانی ئەم ئەکاونتە ئەکاونتێک دروست کەی ئیتر ئەکاونتێکی تر لەژێر دەسەڵاتی ئەکاونتە ئادمینەکە هەبێت ئێستا ئێمە چۆنێکین ئەمە بۆیکە بزانێکین سوودی چیە بۆ نمونە ئەمە دیسکۆنێکت دەکەین
Lere çiyevin yüzleri gidazı drüzenin lege logini gidazı çine skiredi çine login ni login bölümüne başlamayı dur password yeyik dur yeyik dur enforce server rolü bedenini hiçi gibi bedenini çine ölçü hemen login yaka mendur Bu bu ön login'e bir yüzden de çi bir yüzler yakın. İçine database yakın. Security, user, new user. Ne bir çi bir hamidu. Research login'e git. Login'e git. Bu diğer yakın. Hamidu. Skema key. Research skema yakışka. Research skema test işaka. الیره اتوانی ام کی بس حیم سکیم که بالام او غلط نکن اول ادمینه کی مستن او هر لسه اوه رول تو این رولی بیته سکیر بود من اوه اتوانی یکسر راست خو ایشی بیته با نمونه ایمه ای با بی سکیم ای تیست چی اکن بونه لطیبلی تیست ام یوزره بتوانی تنها چی بکن سلیه کد بکن اوکی هندی بزنی بکن ناوتا ها دقتي با على شي let table test ام بير مشناني كهيليري سليكت دراو بشي بحميدو بتواني سان جراند كرا ديني يعني ليست ديناي ديناي يعني ليست نو وز جراند يعني خلدنا اتواني خوشي ليا بكسي شيته گراند تنها اتوانی او ایشه بکه گراند تار که او کسی که یا بیدی بی او دسالاته یا او بی دسالاته که چه یا بیدی بی همه یوزر بو همه یوزر اونری سکیم اگه علی لین همه یوزر او پرمیشنی سلیه کت دراو بشه دراو با همه دو اوکی سرچین چی اکن او اکاونتی که درست ماکه همه دو اگه گوی کنید بین یک یک دو اگر چین نو داتا بیس اگر آنه داتا بیسی تست دقت بین تنها و تنها یک تیبل دیاره تیبل اگه تر دیار نیم بو لبر اوی من بس بو ام تیبل ریگم پیه لریسکی ما که بتوانی سلیکتی بکه اگر سلیکت کن اتوانید دیبینه بالام اگر بمانوی insert کن اون ادیت کن و بمانوی insert کن اون ID یک نه اوید بدلی کنم تمانی امانه به من اله چی insert permission was denied on the object TBL test database test schema test یعنی چی اله permission insert لسر table او لنو database test لسر سکیمه تیست سکیمه پیرمیشنه که دینای یعنی او پیرمیشنه ندره او ام یوزره او پیرمیشنه نیه نه توانه اتوانه بس چی که سلیه کت که اما چی اما سکیمه اما یوزر اما لوگین اوی که ما او تو چیه رول رول چیه لجاتی اوی که ده نشید با نمونه اما الیره ام یوزری که همان به همه دو که دروس مانگر با چی دروس مانگر لبروی سکیما او نرکه نوید بتوانین پیت مشنی بینه اما لیره که اما اواهی سلیکت من با کرد بتوان للاین اما سلیکتی پیت راو ام بینو برده بلام اکری من دانشم ام همو پیت مشنی لیره ها هی انسرتو امانه ونمونه من ده یوزرم هی او ده یوزرم من اما بز ایشی سلیکت کن اکری دانشم یوزر به یوزر من بیام ایرو اما بکم او اما بکم او اما بجرم او تیست اوکی بلم یالا که اما تیبلا که او باب توانی سلیکت که او اما اکریت اما مدر دریج جن اکریت گین چی اکن رول اک دروز اکن این با او یوزرانی که امانوید چون لبرشی سکیوریتی نو داتا بیس اکیا بشک معنی نای رول الیره دور رولی تیه داتا بیس رول application role. Yine işlem ve database role new. Kile kile rast new database role. Role ke nevi çi bir? Ben nevi bunu role'ımın bu
يوزرەکانی کی دانە من بۆ حەمی دانە بەس حەمی دوو ڕۆ ئەم ڕۆڵە بەس بۆ حەمی دوو داناوە ئەو نەرەکەی کێیە عادەتەن ئەو نەرەکان کە بە ساح ئەدمینی ناو دابیسەکەت ئێمە ئێستا بۆن منە ئەدمینەکە حەمی یوزەرەکە بوو نەک حەمی دوو بە ئەمی ئەو نەرەکان ئەوێ لەسەر ئەلێرێ ئەڵێ ئەم ڕۆڵە دەست بەسە یعنی چ سکێمەیەک ئەوەری چ سکێمایەک بێت ئێمە سکێماکەمان ئەوەری خۆی هەیە پێویست ناکات ڕۆڵێک ئەوەریتی بۆ بکە ئەی مێمبەرەکانی کە ئەم ڕۆڵە بەکارێنن شێون ئەتوانی لێرە ئاتکەیت براوس بۆن منەمە حەمەی دوو ئۆکەیت ئەتوانی ئاوا یەکسەر بیەیتێ بڵێ ئەمە حەمەی دوو مێمبەرێک بێت لەم ڕۆڵانی یەکێک بێتەوە کەسانی کە ئەم ڕۆڵە بەکارێنێت بەشتوانیت بەجیە لە حەمی دوو کۆبیتی ئەمە ڕێگەیەکم پیشاندان ئێستا ڕێگەی دوێمشتان بڵێم ئەگەر دیقەت بی لێرەش هەمان بەشی ناو یوزەرەکە هەیە سکیورە بڵەکە چیەکەین لێرەوە یەک جار دای ئەنین بۆ نمونە بۆ تێسکێمە تیبڵی تێست بۆ نمونە بتوانێت ئینسێرت کات بتوانێت سەلێکت کات بەس نتوانی ئەپدەیت کات لەگەڵ دیلێتە باشە ئۆکێیەکەین ئەمە ئێستا داتابێز ڕۆڵەکەمان دروست بوو ئەمە تەرخەمەی دوو ڕۆڵ ئەگەر چی سیرکی نانمزانیشین ئەبینین ماوە ئەمە ئیشەکەی کردووە گرێنتۆرەکە کێیەتی بێ حەمە یوزەریەتی بی ئینسێرت و سەلێکت بەس ئایا ئەم ڕۆڵە ئێستا دراوە بە کەس نە چۆن ئی بە نەفەرەکان وتمانەت وای ڕاستەوخۆ لە ناو ڕۆڵەکەەوە یوزەرەکە دیاریتی ئەشتوانی بیتە سەر یوزەرەکە ئەگەر یەک یوزەر هەبوو ئەم شتە قەی ناکە بەس ئەگەر تۆ مەجموعە یوزەر بێ ناکرێت چتە سەر هەر یوزەرەوە پێ باشتر وایە لیۆ دیاریان بکەیت لەناو ڕۆڵەکە خۆیەوە ئەشتوانی لێرەوە مێمبەرشی بکەیتەوانی بلی مێمبەرە لە کوێ مێمبەرە لە ئێرە ئەگەر سەرێکی لێرە نووسا چی داتابەیس ڕۆڵ ئێمەتمان سێرڤەر ڕۆڵمان هەیە داتابەیس ڕۆڵش جێیە سێرڤەر ڕۆڵ عام شتە عامەکانی ناو سێرڤەر چییە بتوانێت بیکات بۆ ئەو ڕۆڵانن داتابەیس ڕۆڵ ئەم تەنە ئەو ڕۆڵانن کە لەسەر داتابەیسەکە ئیشەکە یەک داتابەیس بۆ نمونە ئەم ڕۆڵە یەینێ ئۆکەی ئەسە حەمەی دوو لەسەر ئەو ڕۆڵێ ئەتوانی چەند یوزەرە هەبێت تا ئەو ڕۆڵێ کلیکی لێ بکەیت تر ئەو پێرمیشتانی دراوە بێت بۆ نمونێ ماچی لەسەر حەمەی دوو دەچینە ناو داتابەیسی کوێ تێست ئێمە پێشتر توانیمان بە سەلێکت بکەین بەڵام ئێمە ئەمانوی ئێستا چی بکەین ئینسێرتیش بکەین بەڵام ناتوانین ئەپدەیت و دیلێت بکەین ئەگەر ئێدت بکەین دەتوانین داتاکان ببینین ئەدی بزانم ئەتۆم ئەپدەیتی کەم ئەمەت پێشتر داخل کراوە نازانم ئەڵێ ئەپدەیت پێرمیشن واز دینایە یعنی ئەپدەیت ناتوانی بکەیت باشەکە کە ئەپدەیت ناکەم ئەدەی دیلێت یەکەم ئەڵێ دیلێت پێرمیشن واز دینایە دیلێتیش نەهێشت باش یەکەمە ئینسێرت بکەم بۆ نمونە ئەمە یەک مەسیوسێ ڕاستەوخۆ ناردی یعنی ئەو دوو پێرمیشنی کە من پێم بابوو ئیشیان کرد لەسەری ئەمە تا ئێستا باسی چیم بۆ کردم باسی چوار شتم بۆ کردم یەکەمیان لۆگین بۆی کۆنێکتی بە شێوەیەکی عام بە سێرڤەرەکەەوە دوایی ئەم لۆگینە یەیت لەسەر داتابەیسێک یوزەرێکی بۆ دروزەکەی کە بتوانێت ببێت بە بەشێک لەو داتابەیسە و ئیش لەسەر داتابەیسەکە بکە یوزەریشمان باس کرد ئەوە دووەم شت سێیەم شت سکێمامان باس کرد سکێمە ئەی بە تەیبڵەکان کە لەسەر کا سکێمایە ئیشکەن و لە دوای سکێماکە باسی چیمان کرد باسی ڕۆڵیشمان کرد ڕۆڵەکە چی بوو ئەو بوو کە ئێستا بۆم باس کردن ئەمە چوار شت و ئاخر شت کە بۆتان باس کەم چییە ئێستیەو سێرڤەر ئەیجنت لەگەڵ باکەپ داتابەیس باکەپ و ڕستۆر بۆن من ئەم داتابەیسەمان هەیە تۆ توێ باکەپێکی لێڵگری دەتوانی هەر ئەو کلیکی لای ڕاست کەیت چیتە تاسک باکەپ باکەپەکە تایپەکانی هەیە دیفرێنشنەڵەکە ئەو شتانیەکەت بەس گۆڕاون بەزەوە بۆ باکەپەکە ئەمە فول هەر هەمیو بۆکە ئەلێرە باکەپ کۆمپۆنێنتەکە چییە داتابەیسە
Ya bu an baka baka. Baka pika bu şu, etwani bir kat na URL ko link ya koş, tani bir kitana disco. Diska ka şu ya. Ben her koyu ile default lira bu manhala ki. Şöyle gidiyor ikra. Alireya Media مجموعه یش دگانی دزنسی دیاریم که جارگان خوشم به طاعتی نزنم هم باک اپا کی اکس بایر بی اپشن اگن با نمونه اتوانی بلی افتر اوانه اتوانی بلی لروژی اوانه اتوانی بوی دیاری کش اتوانی بوی دیاری نکی بوی بسر نچه ناوی چیه؟ ناوی تیست فول داتابیس باک اپ دیسکریپشن اتوانی بیدیش اتوانی نییدی انکریپشن ما اگر که این به کمپریس دوازم اما کم یعنی بود و ایزم دانی یک بود من کرد جان خوشم علیه انکریپشن only available when backup is a new media set selected in media option علیه لی media option ابی اما دیاری بکی بوی بتوانی انکریپشنی بکی مپیویس ما بوانیه تنها تنها اوکی اکین علیه backup اکت بسر کتوی درست کرد چون رستوری اکین آنه و نو نیم یک دنیا اشت من گوری و باز با سقطی بانو بیگر رینو با او باکپا اچینو تاسک ریستور داتا بیس لیره چی یکین داتا بیسی تیست اها سیلگه تیست فول داتا بیس باکپ اونو ای باکپا که من بو او هم ریستور کرو اوکی یکین بزنی چی نیکت اتی اللو ویدو می تیکین This is the dosa. But it will load back up the soil that it is going to take. Zem kawana zori pechu yani çeşe hikaye Ejizan çeşe kaman çiye Leber away SQL kawana bi because the database in use Rek zani muhalet Leber away database aka halin le isha Çon le isha Hem kiriyem kirdo tawani Lesar çi isha ga lesar testi isha ga Eğer hem kiriyem kem be master و اما داخمو ابد لهی شوینگ نکره به تاوانه اگر دوباره که این آوانه او یکی که لیره رگان که توش رانه بد الله دو داتا بیس حالیا لکاتی ایش کردنه اگر اوکی کن جاریان الله بشه که سرکوتوی داتا بیس که ما رستور بود اما با که پر رستور شته که تر که پیسته بیزنی شرینگ تاسک شرینگ داتا بیس شرینگ چیه که ده اوشتانی که زیه ایل داتا بیسه که بو من لحبه اما بون مونه شانزه بلام چنی بردسته پینج پوین بیش امانه سای سی و دوی تروکی تری زیه رک بود لحبه اوکی اکی اما داتا بیسه که با شرین کرد شرین کش بیسته بیزن دوی او چی معنیه بشک معنیه اسکیول سرور ایجنت کوتاش تک بسی یکم بالا هم زور کنگم اگر اسکیو سرور ایجنت لی او تیانیا او منیش همان شیشم ها بو لی اسکیو سروری 2014 کانا سپورتی اسکیو سرور ایجنت نکت تیایا نیا چونکم اکسپریسن اگر ویرژن ایدیشن اکی یا خود ستاندرد اکی یا خود دیولوپر اکی که با اسکیو سروری 2014 بار نکم هبن لا تا او ایجنت هه اگر لا نیا او توس زحمت دست کوتنی اگر دست کو باش اگر دست نکو او اسکیول سرور 2019 به دیولوپمنت کی دا بزنه او مشتگانی تیار اگر کجا ولیر نبو چون زیاگین اچینا اسکیول منیجر زمینه بی SQL Server Configuration Manager SQL Server Configuration Manager یک سر لبش یک اما سیدی که چی من هی SQL Server Agent من اما ستارد موده که امکرو با اوتوماتیک لانه خوی چون بید مانوال بید اها الیره یعن مانوال بیان دیسیبلا توی ایکی با اوتوماتیک و اپلای اکی تو کنیکته بید اسامن اسکیو سرور ایجنت ایش اگر بیچش اینجا اما با چی بکارید اما با نمونه تو
نفرك ايه كونكتي داتا بيس اكد بي سيرفر اكد بي يت سيرك دجار باسور ده غلط دي تو تواني بلي اگر نفرك سيجر چورجر باسور دي بغلط دي يكسر زانياري كان يو كسك داغلي كردوان بنا اگا دار كرنو يبشتك بي تضالي كسي يسري دي اون بيت انو داتا بيس اكو ونجار بغلط دي اما اگا دار كرنو يبشتك بو نمونه اتويت باكابي داتا بيس اكد ورگري هم روش شمانك يعني هم روش اگل حفته يكا باكاب يك اوتوماتيشي هل گري يعني اتويت مينتينانسي بو بي اترشت امان زور امان زور اتواني تولرو بيكي اما این بس چی اکن؟ ایسا ونمونا اگه سایزی داتا بیس اکا من چو سرو پنجا میگا و اگه در من کاتو بلکا اگه داتا بیس اکا سایز اکی اونه کلیکی لر راست ابه سرطا اوپریتر دروس که اوپریتر اکا بطلی خود نویانی ونمونا نویانی امنر بطی از توی برتو ویش در تیز بی نوتفیکیشن اپشن اکا لین چی او بو بی اتوانی ایمیل دانی بو ایمیل اکا بچه اشتوانی هیچ دانانی هاوزم هر بناو داتا بیس ها که خویی بنا سرور اکه هم سکیجلا که ایشکا و همو هفته ایشکا همو روشه چک کاتوانی همو روشه چک کاتوانی لهشتی بیانی باشه شیواره الیر بشی الیرتا الیرتا که من دیاری نکردو چی بید الیرتا که ایسا با دروس اکن که اوکی اکن اما اوپریتر که من دروس کرد اما اینی رید بلا نیو الیرت الیر لبشی الیرت الیرت کی بزیار نی الیرت که بدلی خومن هر نه یعنی نوانه تست الیرت تایپ که چیه پر پرفورمنس بون من ایونت یک کردو یا خود پر لروی پرفورمنس مت من معنیت لکات یک کا سایز کی زور بو اگر در من کاتانی او کاتی میگم به پرفورمنس لیرا اوبجکت که من چه داتا بیس که کاونتر که به پیچی حساب من بکه بونه به پی کیلو بایت اینستانس که تیم دی بی الان اگر کاونتر که من باشه ام کیلو بایتی که تو لیرا دیاری که دو لچنک کمتر بو لچنک زیادتر بو و بو بچنه یکسان بو بچنه یه معنی که زیادتر بو گون منه ل 5000 5000 کیلو بایت الله 5 میگا که اگه 5000 کیلو بایت زیادتر بو 5400 54000 الله لو نه زیادتر بو الیرتا که من پیبگا ریسپانس که چیه اما غلط نه بم پیویست بم بشن نیا جابی بودی هر یکی ازم جاب اکا پیس من پینیم جاب من دروز نکره جاب دقیق تره زور دقیق تره جاب یه من چی معنیه اوپریتر بپی اوپریتر اکا که دروز من کرده بو لره ایمیل و بیان لره هشتی اکا بید کشینیه اوپریتری تست من دیاری کرده بو اپشن اکم الیره مسیج اکی که انیر دیگه بلا چی الیم اوورسایزینگ ام ریسپانسر روزانه چند جرم نیردیم دین افو دیلی بتوین ریسپانسز دیلی ها بلنیا ریسپانس کنه چنین دیلی ها به تأخیری که بنونه به دیلی نبه هر یک سر بینیر اوکی اکین تا الیرت یک من درست کردو اگر در یک به پی اوپریتری تیسته که که تک سایز داتا پیسه که منه چه دست رو پنجه هزارو پنجه میگا اگر در منه کردانه یو دارم لخور را سر من هیشان مشتی کم تیگه انده بین چکم بجدی ام رول دانان و ام لوگین و ام یوزر و ام سکیم های و ایتر آنی کلنه خویا هی حتی هبلی ازاج و آلوزا بز هر آنه کتی گیشتید یک جر ایتر قد لیت یکان لامد بالام لأول آنه تو سیرکی کبره اتوانی یک سر رولی بیتی کچی سکیما خویا گاو نا ولو لاله یالا منیش اتوانیشتم فیقی سکیما دروس کردو رول دی به یوزر اکا سرگی داتا بیس رول هی اتوانی دروسی که اینش لیو بیتی کابره سیستم ادمین ها کچی اتوانی رول دی بیتی اکا تو سیستم ادمین بو همشتی اگه ایت رول چی ایتی یعنی اوشتانه هی بلان
هەر ئەوانە کە تۆ داغڵی مۆزوعەکە بوویت لی فێر بوویت باوەڕکە شتەکە زۆر ئاسانە بێت. یەک مراجعەی 2 دەقەی سەریعتان پێڵێ ماوانە ئێوش چی بوو واز لەمەیان بێنن، ئەمە ئاسانە. ئەوەی کە ئیزاهاج بوو بۆتان چی بوو، دوو جۆر یوزەرمان هەبوو. دانەیەکیان لۆگین بوو بۆی کۆنێکت بی بە شێوەیەکی عام بە سێرڤەرەکەەوە، دانەیەکیان یوزەر بوو بۆی کۆنێکت بی بە یەکێک لە داتابەیسەکانەوە. یوزەرەکە لە کوێوە دروستدەکرا؟ لە ڕێی ئەو سکیوریتی کە لە ناو سێرڤەرەکەیە هەیە. ئەم لۆگینانە کە دروستکراون کلیکی لە ڕاست نیو لۆگین، لۆگینەکەمان دروست دەکرد. لۆگین چی هەیە؟ سێرڤەر ڕۆڵی هەیە، باهەم بەسەر سێرڤەرەکەیە. بەڵام شتێکی کە من هەبوو چی بوو؟ یوزەر بوو لە ناو داتابەیسەکەیە دروستدەکرا. لە ناو داتابەیسەکە بەشی سکیوریتی یوزەر کلیکی لە ڕاست یوزەر دروستدەکرد. کە یوزەر چی هەیە؟ ئەم داتابەیس ڕۆڵی هەیە، ئەیان سێرڤەر ڕۆڵی هەیە، بەڵام بۆ یوزەر داتابەیس ڕۆڵی هەیە. ڕۆڵی هەیە بەسەر کوێیە؟ بەسەر داتابەیسێکە. یوزەرەکەمان بۆچی دروست دەکرد؟ بۆ ئەوەی کە تۆ لۆگینێک دروست کرد هاتیتە ناو داتابەیسەکەەوە. ناتوانی ئەگەر سیستەم ئادمین نەمی ناتوانێت ڕاستەوخۆ سیری هەموو داتابەیسەکان کەی، بۆنم نەمێ بێمە ئەم داتابەیس و ئەبێ یوزەرێکی بۆ دروست کەم. بڵێم کاکە، تۆ کە لۆگینیت بەم کارتە وەرە ژوورۆ. چۆن؟ ئێستا بۆ نمونە لە کۆمپانیای وەرگیراوی، دوای ئەوەی کە لە کۆمپانیاکە وەرگیری ئەتوانیت ئەڵێ من لێ ناوم هەیە، بەڵام کە تۆ کارتەکە پێ نەبوو بۆ بەشەکەی خۆت لەناو کۆمپانیا مەجموعەیەک بەش هەیە. تۆ بەشی خۆت ئەگەر کارتی ژوورەکەی خۆتە پێ نەبێ بەچی چتە ژوورۆ. ئەمیش وایە، ئێستا تۆ لۆگینەکە دروست کردووە، هاتۆتە ناو کۆمپانیاکەوە، بەڵام بۆ بەشەکەی خۆی بۆی بۆ نە تێست بەشی خۆیت بچێتە ناوە، پێویستە کارتێکی بگە. بڵێ کاکە ئەمە کارتەکەی تۆی وەرە ژوورۆ. چۆن بۆی دروزەکەی؟ یوزەرێکی بۆ دروزەکەی. بەڵام ئەو کارتە کە تۆ ئەییتێ ئەتوانی وای یەبکەی مەجموعەی ئیشەبێ بتوانێ بیکات، بە پی کارتەکەی مەجموعەی ئیشەبێ نەتوانێ بیکات. ئەم کەسە هەموو شتێک نەتوانێ بکات. ئەم بە چێگرە؟ بە سکێمە و بە ڕۆڵ. سکێمە مانایە بە تەیبڵەکان و ڕۆڵمان بۆ دانە بەپێی ئەوەی کە کردبوومان. ما ڤیدیۆکە زۆر لۆ دوورودرێژتر نەبێت، ئەوانمیش زیاتر سەردان نێشێنم. هیوادارم شتێک تێگەیشت بن، سودێکم پێگەیان بێت. لەشتان ساکە و سەرکەوتوو بن.